سەرەتا بە خێراتنی ویلایەک دەکەین هەم بە بۆنەی جژنی قوربانی پیرۆزەوە و هەم بە بۆنەی ساڵیادی شەهید بەفرین ئێمە لە تەواوی کەسایەتی شەهید بەفریندا تەواوی شەهیدانی گەلەکەمان بەبیر دێنینەوە. لە ساڵیادی شەهید بەرفین و هەموو شەهیدانی ڕێگای ئازادی کوردستان ئەمڕۆ لێرە کۆبووینەتەوە نەک بۆ یادکردنەوەی ڕۆژێکی خەمناک بەڵکو بۆ بەرزڕاگرتنی هێما و نازنامەی شەرەف و بەرخودان. بەرفین تەمەنێکی بەڕێ نەکرد بەڵکو مێژوویەکی لە سەروەری تۆمار کرد بۆ خۆی و بنەماڵەکەمان و تەواوی نەتەوەکەی. سەرەتا بە ناوی کۆمیتەی خانەوادەی شەهیدان و سەرجەم وڵات پارێزانەوە جەژنی قوربان لە هەموو گەلانی موسڵمان و بە تایبەتی لە گەلی کورد پیرۆز بێت. ئێمە لێرەوە لەسەر گۆڕی شەهید بەفرین کە ڕۆڵ و پێگەی خۆی هەبوو لە ناو تێکۆشانی ئازادیدا لە کەسایەتی شەهید بەفریندا تەواوی شەهیدان بەبیردێنینەوە سەری ڕێز و نەوازش لە ئاست ڕەنج و ماندوو بوون و خەبات و تێکۆشانی ئەواندا دەنوێنین. لەم ڕۆژەدا کە وەکو نەریتێکی ساڵانە ڕۆژانی پێش جەژن سەردانی گڵکۆی شەهیدان دەکەین و لەسەر گڵکۆی پیرۆزیان جەژن لە هەموو لایەک پیرۆز دەکەین. ئەم ساڵی لەسەر گڵکۆی پیرۆزی شەهید بەفرین کە هەم ساڵیاد و شەهیدبوون و شەهیدبوونی شێتی جەژنی قوربان لە هەموو لایەک پیرۆز دەکەین. هەروەکو لە لای هەمووان ئاشکرایە و ڕۆژهەڵاتی ناوین و جیهان بە ناو دۆخێکی ئاڵۆز و پڕ لە کێشە و ململانێدا تێپەر دەبێت و هێزە هەژمونگەراکان و بازرگانەکانی سیستەمی سەرمایەداری جیهانی لە پێناوی دەستخستنی قازانجی زیاتر و فراوانکردنی هەژمونی دەسەڵاتداری خۆیان ڕۆژهەڵاتی ناوەڕاستیان کردووە بە چەقی پێکدادان و شەڕەکانی خۆیان و گەلانی ناوچەکەیان دووچاری کارەسات و ماڵوێرانی و ئاوارەیی کردووە. هیوادارین ئەم جەژنە بێتە هۆکاری ڕاوەستانی ئەم شەڕەی کە بەرۆکی ناوچەکەی گرتووە و جارێکی تر ئاشتی و ئارامی بەسەر ناوچەکەدا زاڵ بێتەوە. بە هیوای ئەوەی ئەم جەژنە بێتە هۆی فەراهەمکردنی ئاشتی و سەقامگیری و دوورکەوتنەوە لە شەڕ و ناکۆکیەکان و کۆتایی هێنان بە زیهنەتی یەکتری لەناوبردن. پێویستە هەمووان تێکۆشین بۆ ئەوەی ئاشتەوایی و پێکەوە ژیان و لێبوردەی و ئاواکردنی ژیانی ئازاد و بنیادنانی کۆمەلگایەکی دیموکراسی و ئەخلاقی بکرێتە پەیامی ئەم جەژنەمان. وەکو ساڵیادی شەهید بەرفینە و لەگەڵ یادکردنەوەی هەموو شەهیدانی ڕێگای ئازادی کوردستان هەمووی یعنی ئەم یادە لەسەر گۆڕی شەهید بەرفین هەمووی یاد ئەکرێتەوە. ئێمە وەکو خانەوادەی شەهید بەرفین وەکو خوشکی شەهید بەرفین لە ساڵیادی شەهید بەرفینە هاتوین وەکو یادێک ساڵیادەکەی بەشداری ئەەکەین هاتوین تاجگوڵینە لەسەر گۆڕی شەهید بەرفین دابنین و پەیاممان دووپات ئەەکەینەوە کە درێژە پێدەری خەباتە پیرۆزەکەی شەهید بەرفین بیت. بە بۆنەی جەژنی قوربانەوە هاتوین بۆ مەراسیمی سەرگۆڕی شەهیدان. ئێمە لە ئەم ڕۆژەدا لە هەموو کاتێ لە جێژنەکاندا لە بۆنەکاندا لە هەموو کاتەکاندا لە یادیانەکەینەوە و هەمیشە لە یادمانن هەمیشە زیندون لە دڵی گەلدا لە دڵی گەلەکەماندا لە مێژوودا لە نەوەکانماندا. شەهید هیچ نازانی بە چ زمانێک پێناسەی شەهید بکەی بە هیچ شێوازێک پێناسەی شەهید ناکرێ. شەهید زۆر لەوە گەورەترە کە ئێمە باسیەکەین ئەبێ ئێمە بە شێوازێک ڕێبازەکەی هەڵگرین نەهێڵین هیچ کاتێک خوێنیان بفەوتێ هیچ کاتێک خوێنیان گوم ناکەین لە دڵمانە هەمیشە زیندووە. هیوادارم
ئەم هەواڵانەی کە شەهید بوون کە لە پێناوی خاک و نیشتیمان و ئازادی و گەلەکەمانە شەهید بوون هیوادارین هیچی تر هەواڵمان شەهید نەبێ ئاشتێکی سەرتاسەری ئاشتێکی بۆ هەموو مرۆڤایەتی ئاشتێک دروست بێ و لەم ڕۆژەدا هیوادارم ڕێبەر ئاپۆش ئازاد بێ و لەم ڕۆژەدا ئاشتێکی سەرتاسەری بەرقەرار بێ بۆ هەموو گەلەکان و بۆ هەموو نیشتیمانەکەمان بۆ هەموو مرۆڤایەتی بۆەوەی شەهیدانیشمان ڕوحیان ئاسوودە بێت. شاهید نامێرن، شاهید نامێرن.